بەدەرفەتیشی دەزانم پرسیارێکی هەنووکەی بکەم کۆتان نەزانن ئێستا پێشهاتێکی نوێ هەیە لە هەر کاتێکدا کە ئێمە هەفتپەیوینە ئەنجام دەدەین ئەگەری پێکدادانی چەکداری هەیە لە نێوان پارتی کرێکارانی کوردستان پەکەکە و پارتی لە کاتێکدا کە سوپای تورکیاش هێرش دەکاتە سەر باشووری کوردستان. سەرنج و بۆچوونی ئێوە چییە دەربارەی ئەو ناکۆکی کە هاتۆتە ئاراوەوە ئەگەری شەڕی نێوان پارتی و پەکەکە؟ بۆچوونی من وەکو ئەو کەسانەیە کە بە باوەڕی من تەمەشای بە تەعەسوف و بە داخ یعنی تەمەشای وەزعە دەکەن و هەر دوێنێ ئەمن یەک دوو شتم خوێندەوە بە باوەڕی من مەعقوول بوون دروست بوون لە فەیسبووکی دیخوێندمەوە و قسەکانیان دروست بوو. ئەمن فکر دەکەم کە ئەوە یعنی هەلەمەرجێکی زۆر زۆر حەساسە، زۆر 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 ئاستەمە و هیوادارم کە نەبێتە ئەو شەڕە سەر نەگرێ و ئەمن فکر دەکەمەوە هەم پارتی هەم ڕێبەرایەتی پێکاکە دەبێت بە دیقەت بەسەر ئەوەی دابچنەوە و ئەتا ئەو جێگەی کە ئیمکانی دیالۆگ هەیە ئیجازە نەدەن کە کلاشنیکۆف قسەیان بۆ بکە. ئەوە کارێکی باشنێ، ئەمە نامانەوێت بچینەوە سەر ساڵەکانی 1992 ئەوانە. وەزەکی زۆر ناخۆش دەبێ، زەرەرێکی زۆر لە هوویەیی کوردی لە مەیدانی سیاسەتی ناوچە مەیدانی سیاسەتی نێونەتەوەی دەدا و ئەمن فکر دەکەم کە دیارە دەوڵەتی ناوچە دەستیانەوەیدایە بەبێ تەردید، وەلی وەختێکی دەڵێم سەرۆکایەتی پارتی و سەرۆکایەتی پێکاکای دەبێ پێداچوونەوەیەک بکەن و هەروەها تەمەشای پەیوەندی خۆیان لەگەڵ هێزەکانی دیکە لە ناوچەیدا بکەن و ئاکامی احتمالی بەرخوردێکی چەکداری بینی ئەو دوو هێزانە چاک هەڵسەنگێنن و لە هەمووی گرنگترەوەیە وەکو هێزێکی سیاسی هەردووچیان دەبێ ئەو مەرحەلەی مێژووی لە تا لە مێژووی کوردیدا دەرەک بکەن و بەرپرسیارەتی و مەسئولیەتی مێژووی خۆیاندەوەیدا ببینن. ئەمە نامەوێت وەکو زۆر کەسی دیکە کە دە و نووسیریانە الان نامەوێت ئەو شەڕی ببینم، نامەوێت ئەو شەڕە ببێ. ئیدێەوە وەختێکی دەڵام بە دیالۆگ دەبێ حەل بێ، یعنی دەبێ ئیمکان بدەن بە دیپلۆماسی دەبینی کوردیدا. ئیدێەوەی چۆن دەبوو خۆیان دەیکەن بە میانجیگەری دەیکەن ئەوە ئەوانە هەمووی دەکرێ، وەلی شەڕ شتێک نییە کە بۆ کوردی هیچ نەفعی هەبێت، نە بۆ پارتی، نە بۆ پێکاکای، نە بۆ کوردان بە شێوەیەکی گشتی.